بەداخەوە باوکی وایە منداڵەکەی دەست بە دین ئەگرێت دەست بە سونەت ئەگرێت دێ بۆ مزگەوت هاتووی جەماعەتەکە دژایەتی ئەکات پێی ناخۆشە. خوشکی وایە تەلەفۆنی کردووە حەزەکە عابا بکات پۆشتە بێت ئەڵێ دایکم مەنع مەکات باوکم پێی ناخۆشە. چۆن واکەی؟ ئەی باشە خۆی تەعالە نافەرمێ قوو ئەنفوسەکم و ئەهلیکم نارە؟ ئەی ماڵ و مناڵ و خێزانتان چۆنە پارێزن لە ئاگری دۆزەخ؟ یعنی کچەکەت باڵا پۆش بێت کوڕەکەت دەست بە دەست نوێژ بێ و بێ بۆ مزگەوت یعنی ئەمە خراپی کردووە؟ یان جاری وا هەیە ئەو باوکە ئەوێ تەڵەبی علم کات یان ئەوێ بێ بۆ مزگەوت مناڵەکانی ڕێگرن لێی. جاری وا هەبووە کێشەی وا هەبووە هاتۆ بۆ لامان پیاوەکە ویستێتی بۆ نوێژی جەماعەت بێ بە تایبەت نوێژی جەماعەت نوێژی بەیانیان خێزانەکەی منعی کردووە دەدی مەڕۆ ترسم إن من أزواجكم وأولادكم عدوا لكم دژمنتانە. هەندێ جار مناڵە بێتە دژمنی دینەکەت بۆ دەبێت زۆر وریابیت ئەتەوێ بڵۆی سیلەی ڕەحم بگەێنی بۆ لای دایک و باو خۆتە ڕۆی خێزانت پێی ناخۆشی کوڕەکەت پێی ناخۆشە تۆ ناوێ بە قسەیانکەی ئەوە ئەبێتە ڕێگر لەوەی کەوا تۆ سیلەی ڕەحم لەگەڵ دایک و باوکت بگەێنیت. دایک و باوکت حەقی لەسەرتە بوو بە دوژمنت چونکە ئەگەر تۆ گوێڕایاڵیان بکەی بە هیلاکەچیت بە هیلاکەچیت. یان جاری وایە ئەم باوکە ئەمەندە موتیعە بۆ خێزانی و مناڵەکانی فەرمانیشان پێ بکەن بە خراپە هەر تەنفیزێکە. جاری وایە و باوکە ناچارەکەن سێرەکەی ماڵ و مناڵ هەمووی کۆکاتەوە یان با بۆ ڕەشبەڵک لە کاتێکە کابرا بینی لە جەماعەت باشە فڵانە کەس تۆ نازانین ڕەشبەڵک حرامە بەرەوەڵا بەس کاکە چی بکەین مناڵ وازمان لێ نایەنێ و خێزان واز نایەنێ و یان بەداخەوە خەڵکانی زۆرە بینن من لە کاتی خوتبەیە باسی ئەوواکەین ڕوت و قوتی دروست نییە خێزانەکانتان با پۆشتە بێ ئاوا کەچی لە بازار ئەو پیاوە بینی سێرگەی خێزانەکەی ڕوت و قوتە دەگەڵ یایەتی یان کچەکەی ڕوت و قوتە بە سترێجێکەوە ئێتخوا شەرم نییە ئەو مناڵە بوو بە عەدوو دوژمنت. إنما أموالكم وأولادكم فتنة أي كوا تو دەسەڵاتی ئەوە نییە خێزانەکەی خۆت چارەسەرکەی منداڵەکانت نەسیحەتکەی ئەی کوا و ئاەتانە کەی تەطبیقی بکەین هەر ئەوەنە وەڵای خوتبەی مامۆستا خۆشە ماشەڵڵا خوتبەکەی زۆر کاریگەر بوو کاریگەرە کوا کاریگەر ئەوەیە کە تۆ تەطبیقی کەی ئەطیعوا الله وأطیعوا الرسول جۆراڵی خوا پێغەمبەری خوا بکەین صلی الله عليه وسلم کەواتە عدوا لكم فاحذروهم خوي تعالى فرمي وريان بن وريابن مرجني خيزان ببيت خير وبركة بوتو هندي جانبت النقمة نقبتي بو مالك مرجني منال ببيت نعمة بوتو هندي جار منال بيت النقمة بوتو بيت فتنة كواتا زور خطر وريابا